تافگەی کانی بەستە یەکێکە لە بەرزترین تافگەکانی کوردستان و دەکەوێتە هاوینە هەواری کانی بەست لە دامێنی چیای کۆخە و چیای شێخ ناسر لە ناحیەی قەسرەی دەڤەری باڵەکایەتی. جوانی تافگەکە و بەرزیەکەی وای کردووە لە ئێستادا دوای تافگەی گەلی عەلیبەگ وێنەی تافگەی کانی بەست بخرێتە سەر 50,000 دیناری عێراقی و ئەمە شوا دەکات تافگەکە زیاتر بناسرێت. تافگەی کانی بەست پێوەرە زانستیەکانی بوونی تافگەی تێدایە و بەرزترین تافگەی عێراقا، بەرزیەکەی 36 مەترە و 1700 مەتر لە ئاستی ڕووی دەریاوە بەرزە. ئەگەرچی لە ئێستاداکانی بەست ناوبانجی زۆری دەرکردووە، بەڵام خراپی ڕێگاوبانەکان و نەگەیشتنی خزمەتگوزاریەکان وای کردووە هەموو هاوڵاتیەک ناتوانێت بگاتە ئەم تافگەیە. باڵەکایەتی پڕیەتی لە دیمەنی جوان و ناوچەی گەشتیاری سەرنجڕاشێش. لە ناوچە گەشتیاریەکانی باڵەکایەتی پلەکانی گەرما زۆر نزمن و هەز بە گەرمای هاوین ناکەیت، بەڵام ئەوەی جێگای نیگەرانیە حکوومەتی هەرێم وەکو پێویست گرنگی بە ناوچە گەشتیاریەکانی باڵەکایەتی نەداوە و ڕێگاوبانەکانی خراپن و ئۆتۆمبیل ناگاتە هەموو شوێنێک. ئەم تافگەیە بە سروشتێکی ناوازە لە گوڵ و گوڵزار دەورە دراوە. جیاواز لە تافگەکانی تری کوردستان لە وەرزی زستانیش پلەکانی گەرما لەو ناوچەیە زۆردا دەبەزن و هەندێک زار تافگەکە بە تەواوی دەیبەستێت. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.